کنفرانسەکە لەلایەن بنیادی داکۆچی لە دیموکراسی سازدرا بوو کە لەودا دیپلۆماتکاران لێکۆڵەران و شارزانی تیرۆر و میدیا لەبارەی ڕاگەیاندن و تۆرۆریزمەوە قسەیان کرد. ئەزموونی من سەبارەت بە کارکردن لەگەڵ کوردەکان ئەوەم پێدەڵێت کە ئەوان لە کوردستانی عێراقدا کۆمەلگایەکی دیموکراتیکیان بنیاد ناوە و کوردەکانی سوورێش بۆ وەهامەبەستێک تێدەکۆشن و ئاواتیشیان ئەوەیە هەرێمەکەیان بەبێ ئەسەد و ئەلقاایدە دەبێت. ئەمەش بە قازانجی ئەمریکایەوە دەبێت مێدیاکانیش گرنگی بەم بابەتە بدەن. ڕوبەڕووبوونەوەی کوردەکان لە دژی تۆریستان هۆکارێکە بۆ ئەوەی لەم جۆرە کۆبوونەوانەدا گرنگیەکی پتر بە باسی کوردستان بدرێت. هەرێمی کوردستان بە شێوەیەکی پرشنگدار بەرەو پێشەوە چووە. لەسەر یەکیش مەسەلەی کورد بابەتێکی زۆر گرینگە. پێویستە ئەمریکاش پشتیوانی و یارمەتی پێشکەش بە ڕێکخراوە دیموکراتیە کوردەکان بکات. دەبێت ئەوەمان لەبەر چاو بێت کە هەرێمی کوردستان ئەگەر هەموو شتێکی سەتاسەد دروست نەبێت، بەڵام لە زۆر ڕووە پێشکەوتنی بەرچاوی بەخۆی بینیوە و لایەنگری دیموکراسیە. کوردستان شێوازێکی لە بەڕێوەبەرایەتی پێشکەش کردووە کە بەلای شارەزایانی بیانیەوە دەبێت ڕۆژاوا بۆ ڕووبەڕووبوونەوەی تۆرۆریزم بایەخی پتری بداتێت. من مانگی سپتامبری 2013 لە سنووری نێوان تورکیا و سووریا بووم. لەوێ بە چاوی خۆم دیتم کە کوردەکان چەندە بوێرانە شەڕ دژی ئەڵقاایدە دەکەن. ئەمە خاڵێکە کە دەبێت هەموو دنیا بیزانێ. کوردەکان لە عێراقدا دەسەڵاتێکی دیموکراتیکیان بنیاد ناوە و نیشانیان داوە دژی توند و تیژی تێرۆریزمن. من لەگەڵ ڕۆژنامەوانان قسەم کردووە بەداخەوە ڕۆژاواییەکان کەمترەوە دەبینن کە کوردەکان بە تەنیا ڕووبەڕووی تێرۆریزم بوونەتەوە. نابێت ئەوەش لەبیر بکرێت کە ئەندامێتی تورکیا لە یەکێتی ئەوروپادا فاکتۆری کورد لە هەرێمەکەدا بەهێزتر دەکات. ئەو پرسە هاتە گۆڕێک کە کوردەکان بۆ ڕووبەڕووبوونەوەی ئەڵقاایدە و تۆرۆریزم پێویستیان بە پشتیوانی کۆمەلگای نێونەتەوەیی و پێویستیشە کۆمەلگای نێونەتەوەی یارمەتیدەری ئەوان بێت. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتن.